ئەمە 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 تەبعەن ئەمە herbarium ی دامەزراوەی ڕۆژی کوردستانە. ئەمە sample ەکانە لێرە بە جوانی هەمووی پۆلێن کرا. ئەوەی کە زۆر گرنگە هەر ڕۆکێکە ئێمە لە field کۆیەکەینەوە لە حەقل کۆیەکەینەوە لە کێڵگە ئەیهێنین لێرە هەموو ئامادەکاریەکانی بۆ کەین هەتاوەکو ئاوا ڕێکی ئەخەین و جوان ئەی دوورینە ها ئەگەر دیقەت بدە ئێمە لە هەندێک شوێنە دووراوە. ئەمە هەمووی چەندت کۆ کردوێتەوە؟ تقریبا 70 بۆ 80 هەزار sample ە. هەمووی هی کوردستان. هەمووی هی کوردستان. جەنابیشت کۆت کردوێت؟ من و تیمی KBF با نەڵێم من بەتەنیا. ئێمە تیمێکی 70 هەزار ڕۆکی کوردستان 70 هەزار sample مان کۆ کردوێتەوە لە پرۆژە جیاوازەکان هەر لە ئەزمەر گۆیژەوە بیگرە تا قەرەداغ تا قەیوان تا هەورامان تا گەرمیان تا سەکران کورە تا شوێنەکانی تر هەمووی تایە. ئێستا لە گەرمیان تەلەبێکی دکتۆرام لەم مانگەی پێشوو تەخەڕوجی کرد 712 جۆر ڕۆکی لە گەرمیان کۆ کردێت. لە گەرمیان 712؟ کاک دکتۆر ئەمە هەموو پۆلێن بەندی کراوە؟ هەمووی پۆلێن بەندی کراوە بە شێوەیەکی زۆر زانستی جوان هەڵگیراوە و یعنی هەڵگرتنەکەیشی بە هەمان ستاندەری یعنی عالەمیە. ئەو جارێک لە هەمووشی گرنگتر ئێمە ئەو پرۆژانەی هەر کەسێک fund ی پرۆژەکە بکە لێرەوە ناوی دەنووسین بۆ مێژوو، دەڵێن ئەم پرۆژە لەسەر ئەرکی فلان کەس جێبەجێ کراوە. یعنی ئەمە ئامێنێتەوە. ناوەندی ژینگە بەشداری ئینشەڵڵا بە دڵنیاییەوە ئێمە یەکێک لە هەدەفەکانمان ئەوەیە کە ناوەندی ژینگە ئاوادانکردنەوەی کوردستان ببێتە دامەزراوەیەکەوە چەمکێک لەم قورسایەی سەرشانی ئێمە سووکە. من دڵنیایشم هەمووی ئەو ئەوانەیش هەمووی ئەوەی ئەوانە هێشتا نەخراونەتە ناو file ەوە. ئەوانە هی گمۆن. ئەم دیویشنا sample ێکی گمۆی پیشان ئەو دیویش هەروە وەرن با sample ێکی گمۆ پیشانی دکتۆر بێ. ئەمە گمۆیە. چونە گومە ئەو شەرەفەمان پێبرا بۆی کاک دکتۆر شەماڵ. وەڵام پێم خۆشە دکتۆر شەماڵ باسی گمۆ بکە. ئەمە گمۆیە. ئەمە لە گمۆ کۆکراوەتەوە. ئەمە فلۆرای گمۆیە. هەر بۆ خۆشی ئاوا دکتۆر لە لەوحەیەکی هونەری زۆر جوانە چێ. هەر بۆ خۆشی مامۆستا بەڕێی جەنابت کەبا و باران و تۆفان سروشت ئەلاوێنێتەوە، گوڵی جۆر جۆر دروست ئەکات. چەند لە بینی چەندەوە بۆ چەند جوگرافیەکەی ئینسان گوڵەینی گمۆیە ئەی گومۆ ئەی گوندەکەی تەنیشتی یا مەنتیقەیەکی ئەو بایە و ئەو سروشتە و ئەو بارانە. ئێمە شتێکمان هەیە پێی دەوترێت جوگرافیای ڕووەکی. بەڵێ بەڵێ. هەندێک لە ڕووەکەکان لە ناوچەیەکی جوگرافیای زۆر دیاری کراوە هەن. بۆ نمونە ئەزمەڕێنسس بەس لەسەر ئەزمەڕ هەیە، بەڵام ڕووەکمان هەیە، هەندێک ڕووەکمان هەیە لە سەحرای گەرمەوە دەست پێ دەکات تا دەگاتە سەحرای سارد. یعنی لە بەرزی 100 مەترەوە لە گەرمیان دەڕوێ هەتاوەکو دەگاتە سەر لوتکەی هەورامان. یعنی بە پێی جوگرافیاکان دەگۆڕێ. بەڵام ڕۆکیشێک عادەتیە. من دایمە دەڵێم ئەو سیستەمی ئەنوا جەویەی کە لەناو تۆوە هەیە لەناو کەم بوونەوەری ترا هەیە، چونکم تۆ بۆ خۆی ڕەسدی 100 ساڵ بەلای کەمەوە تێیدایە. یعنی دەزانێ لە 100 ساڵی ئایندە کەش و هەوا چۆن دەگۆڕێ، دەزانێ بۆ نمونە ساڵی داهاتوو ڕێژەی بارانبارین چەندە. ئەگەر هەستی کرد ئەو ڕێژەی بارانبارینە کافی نییە بۆ ژیانی خۆی و نەوەکانی، دەمێنێتەوە لە ناو خاکە، چەکەرە ناکە. جاری وایە تۆیەک بۆ ماوەی 500 ساڵ چاوەڕێی جەوێکی شایستە دەکا بۆی بڕێ. ینی حتا بڕۆیتە ناو مەوزوعەکانەوە ئەو جا دەزانی ژیان لێرە لەکوێیە. دەست خۆش.